باشتر وایە لاببرێ لەبەرئەوەی زۆر جار زۆرێکیان خواردنی ئاسایی ناتوانن بخۆن. سەبارەت بەو دایک و باوکە بەڕێزانەی کە پرسیاری ئەوە ئەکەن ئەڵێن دکتۆر ئەگەر نەشتەرگەری بۆ لەوزەتێنی مناڵەکەم بکرێت ئایا قەڵەو نابێت؟ ئێمە پێیان ئەڵێین چونکە هۆکاری لابردنەکەی بریتیە لەوەی کە ئەو مناڵە تووشی هەوکردنی زۆری هاڵوەکانی بووە باشتر وایە لاببرێ لەبەرئەوەی زۆر جار زۆرێکیان خواردنی ئاسایی ناتوانن بخۆن بۆیە ئاساییە کە لە دوای لابردنی ئاڵوەکانی خواردن زیاتر بخۆن ئیشتیهایان باشترەکرێتەوە ئیحتیمالە کێشیان لەشیان زیاتر بێ بەڵام نابێتە هۆکاری ئەوەی کە باڵن قەڵەو بن بۆکو شێوازێکی نەخۆشی بەڵکو هۆکارەکە لەوانی قەڵەوبوونەکان هۆکاری تری لەگەڵا بێ هەندێک هەر کەس جیناتیان وابێ یاخود شیرینی زیاتر بخۆن بەڵام بۆ ئەو مناڵانەی کە خۆیان لە ئەساسا قەڵەون و پێویستەکە لەو زیتێنەکانیان لاببرێ ئەگەری ئەویان هینێ کە زیاتر قەڵەو ببێت لەوانەیە ئەوە بە هەنگ وەربگرن باڕاستی خۆی لەبەروی ئاڵوەکان بەشێکن لە سیستمی بەرگری لەشی مرۆڤ بە تایبەتی لە مناڵان خوار چوار ساڵە سەبارەت بە بەرگری کارێکی باشەکەن لە سەروو چوار ساڵەوە ئەوەی کە تا ئێستا زانراوە لابردنی ئاڵوەکان کاریگەریی ئەوتۆی نییە لەسەر دەزگای بەرگری لەشی مرۆڤ چونکە چەنەها دەزگای تری بەرگری لە لەشی مرۆڤ ئیشەکە ئەتوانێ جێگەی ئەو با بڵێن لابردنی ئاڵوەکان بگرێتەوانێ زۆر کێشێکی وای بۆ دروست ناکە هەتا ئێستا ئەوەی کە باوە ئەتوانێ لەو زیتێنەکان لا ببرێ بەڵام بە پی توانا وا باشە وا باشە عادەتەن با بڵێن پزیشکەکان حەز ناکەن لەوزەتێن تا خوار چوار ساڵ لا ببەن مەگەر با بڵێن حاڵەتەکە زۆر پێویست بێ. سمارت وەرچەرخانە.